یەکێک لە کافتریەکانی نێرگە لە کێشان لە زاخۆ کەسێک کوژرا تەمەنی 31 ساڵە. پۆلیسی زاخۆ دەڵێ بکوژەکەیان دەستگیر کردووە. ئەحمەد ڕەمەزان بەرپرسی ڕاگەیاند و پەیوەندەکانی پۆلیسی زاخۆ با ڕووداوی وتووە. کاتژمێر 8:30 شەو کەسێک بە ناوی واوحا عین تەمەنی 31 ساڵە لەلایەن کەسێکی دیکە بە ناوی ئەلف عین عین کوژراوە. ڕووداوەکە لە یەکێک لە کافتریەکانی نێرگە لە کێشان لە زاخۆ ڕوویداوە. با گوتەی ئەحمەد ڕەمەزان تۆمەتبارەکە دەستگیر کراوە و تاوانەکەی بە دەمانچە ئەنجام داوە. بە گوێرەی ئاماژەی پۆلیسی هەرێمی کوردستان لە ساڵی 2021 215 ڕووداوی کوشتن بان قەست 59 کوشتنی بە هەڵە و 287 کەس خۆکوشتن تۆمار کراون.